وەڵاهی کوڕەکەم قەت لەو باوەڕەدا نەبووم ڕۆژێک لە ڕۆژان لە بۆ ڕۆژنامەنووسەکی قسان بکەم. بەڵام بەڕێوەبەرەکەم زۆری لێکردم. گۆتی ئەو ڕۆژنامەنووسە زۆر چالاکە، قسەی لۆ بکە. نازانم ڕازی کردم. ئەمنیش گۆتم با بێ. بەڵکوو بەسەرهاتی من خزمەت بە نەوەکانی مە دەکات. با ئەوانیش سوود لە ئەزموونەکانی مە وەرگرن. فەرموو کوڕەکەم. هەر پرسیارەکت هەیە و ئەمن ئامادەم. مام ڕەشید، بە جدی زۆر زۆر سپاست دەکەم. ئەگەر ئیزنم بدەی بەس با ئەو کامێرەیەش ڕیکۆردەکە حازر کەم. فەرموو کوڕەکەم، فەرموو. مام ڕەشید کۆمەڵگا زۆر غەدری لە جەنابت کردووە چیرۆکی زۆر زۆر کاریگەرت لایە تۆ جا حەزەکەم ئەو چیرۆکە کاریگەریانە بگەێنین بە نەوەی داهاتوومان و زۆر سپاس دەکەم سەرەتا یەکەم پرسیارم ئەوەیە ئەمێ بزانم مام ڕەشید لە چ شتێک پەشیمانە؟ کوڕی خۆم من لە ژیاندا لە دوو شت زۆر زۆر بێزارم و پەشیمانم یەکەمیان نەمزانی لەوە خەڵک ژیام و بە قسەی خەڵکم کرد خەلکیش هەموو ژیانیان لێ دزیم. مام ڕەشید ئاخر زۆر جار قسەی خەڵک هۆشیار کردنەوەیە. نا کوڕم نا، هوشیار کردنەوە و حەسوودی دوو شتی زۆر لێک جیاوازن. با لۆت بگێڕمەوە. فەرموو. من کاتی خۆی کە گەنج بووم زۆر حەزم بە مۆسیقا دەکرد. بەڵام بابم، داکم، بە تایبەتی بابم لێ نەدەگەڕا. دەیگۆ کوڕم عەیبە، داب و نەریتمان قەبووڵ ناکا، ئەگەر تۆ ئێستا مۆسیقای لێ دەی، باشە ئەو خەڵکە چمان پێ دەڵێ، حەیامان دەچی. ئەمنیش بە ناچاری ڕۆژانە بە دزی خۆم بە مۆسیقای خەریک دەکرد. بەردەوام بووم تاوەکوو سێی ناوەندیم تەواو کرد و چوومە لای دایک و باوکم و ڕاست و ڕەوان پێیانم گوت. گوتم ئەمن حەزم لێیە بچمە پەیمانگای هونەرە جوانەکان لە بەشی مۆسیقا درێژە بە خوێندن بدەم و خۆم زیاتر فێرە مۆسیقا بکەم. ڕازی نەبوون، بەڵام هەوڵێکی زۆرم لەگەڵ دان و توانیم ڕازیان بکەم. ئەوە بوو خۆشبەختانە لە پەیمانگا وەرگیرام. بەڵام کوڕەکەم تەنها پاش مانگێک بوو بە فەرتەنەیەک، بوو بە هەڵڵایەک نە ناو ماڵمان، نە ناو گەڕەکمان، نە ناو خزمەکانمان، وتیان ڕەشید بوویتە چاوەش. لە هەمووشیان سەیرتر مامەکم هەبوو، هاتە ماڵمان، ئەوەی خەراپ بوو پێی کردم، ئەوەی قسەی ناشرین بوو بە گۆرانیبێژ و بە مۆسیقاژەنەکانی گوت. بچووباینە ناو سەیارەکەت تەماشەت بکردبایە، بە سەتان کاسێت لە ناو سەیارەکەی هەبوو. هەرچی گۆرانیبێژی بەناوبانگی ئەو کات بوو هەیبوو. حەسەن زیرەک، ماملێ، ئیبراهیم بە هەموویان توانیان پەشیمانم بکەنەوە و لە پەیمانگا بە دوورم بیخ. ئەوە بوو هەستام چووم. بە بێ حەز و ئارەزووی خۆم چوومە ئامادەیی. بەڵام سەرکەوتوو نەبووم. تەمبەڵترین تەڵەبەی شوعبەکەی خۆمان ئەمن بووم. حەزم لە خیندن نەبوو. ناچار وازم لە خیندن هینا و لەگەڵ بابم چوومە سناعەی ئیشی وایەرمەنیم دەکرد. جار بە جارەش هێواران دەچوومە گلکەند پیاسەیەکم دەکرد. لەوێندەرێش کچێکم بە بەرچاو کەت. ڕۆژانە دەمدیت و دیارە هەمان هەستی ئەمنی هەبوو. دوور بە دوور یەکترمان خۆش ویست. کوڕەکەم، خۆشەویستی ئەو کاتی وەکوو سەردەمی ئێستا نەبوو ها ئاسان بی. وەڵڵا هەتا نامەکم دەدایە پەڕ و باڵم دەردەچوو. ئیتر ڕۆژ بە ڕۆژ یەکترمان خۆش ویست و لەیەکتر نیزیک بووینەوە و مارەم کرد.